گۆتی لۆ غازی هاتینە؟ گۆتم بەڵێ. گۆتی بڕۆ چوو نەکردیە بکەن بڕ لێرۆکانە شوو نەبین یەعنی والی شارەک بی وەڵای عەیب. دانخستیە کامل نانەواخانەکان داخستیە بەهۆی نەبونی غاز کاکە غاز بە 25 هەزار دیناری بیتن ڕاستی دەرناینیتن پارەی عەمەلە وشتن لۆ دەرناینیتن مەسەن ئێستا دەڵێم وەڵا لەوانەیە لە ناو نانەواخانەکان لەوانەیە 50 عائیلە بێکار و کەسابەت بووبن بۆی قەپات کردنیان باشە هەوڕۆ چینەکەن قایم قامی هێشتا سەلامن نەکردیە گۆتیان لۆ غاز گۆتی لۆ غازی هاتینە گۆتن بەڵێ گۆتی بڕۆ چوو نەکردیە بکەن بڕ لێرۆکانە شوو نەبین یەعنی والی شارەک بی وەڵای عەیب عەیبی والی شاری ڕوانزێ بێت و هیچت پێ نەکرێت باشە نەوت لۆ یەعنی گرفتەکە نەبوونی غازە بەو شێوەیە کە ئەوان گرفتەکە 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 هەمووی مەسەلەن کۆ دونێکە غاز هاتیە غاز هاتیە لۆ ڕوانزێ نەهاتیە بەخۆ لۆ ڕوانزێ دابین کرایە کاولۆ کایە باشە بی وەرتەیان خواردیە ئی قەسریان خواردیە. ئی ڕوانزەیان خواردیە سودەکەی دیانا بوە خۆ پێمان خۆشە ئەوانیش کوردن وەکی خۆن وەنیە بەس ئەوانیش وەکالەتی خۆیان هەیە کاکە ئەو بێ سەرو بەرایەتیان کردیە غازەکەی مەیە لۆوان چوە. باشە.